بەناوی خوای بەخشندە و میهرەبان. بەرپرسێکی هەواڵگری ئەمریکی ڕادەسپێردرێت هاککەرێک دەستگیر بکات دوای ئەوەی دەزانێت سواری فڕۆکەیەک بووە. بەرپرسێکی هەواڵگری ئەمریکی دوای ئەوەی دەنێردرێت تا هاککەرێک کە سواری فڕۆکەیەک بووە بە زیندوویی دەستگیر بکات، بەوە دەزانێت کە ئەو فڕۆکەیە پڕە لە پیاوکوژ کە ڕاسپێردراون ئەو هاککەرەکەیش بکوژن. لە سەرەتای فیلمەکەدا لە ناو فڕۆکەیەکدا بینەری ئەوە دەبین کە سەرنشینەکانی بەربوونەتە گیانی یەکتری تا لە ناکاو بەهۆی تەقەی دەمانچەی کەسێکەوە لاشەی فڕۆکەکە کون ئەبێت. دوای ئەوە فیلمەکە ئێمە ئەباتەوە بۆ 12 کاتژمێری ڕابردوو و لە ناو دەزگایەکی هەواڵگری نهێنیدا ئێمە بەرپرسێک بە ناوی هانتەر ئەبینین کە بەوە دەزانێت کە هێزەکانی لە ناو بانکۆکی تایلەنددا لە ساتی دەستگیرکردنی هاککەرێکدا بە ناوی ڕۆح شکستیان خواردووە، ئەمەش لە کاتێکدا بەبێ ئەوەی کامێراکان شێوەی ئاشکرا بکەن لەوێ بەرەو فڕۆکەخانەی بانکۆک هەڵدێت. هەر لەم کاتەدا فەرماندەی سەرەکی ئەم دەزگا هەواڵگرییە ژنێکە بە ناوی بڕاند، کاتێک کۆی کارەساتەکەی بۆ باسەکەن فەرمان دەرئەکات کە تیمێکی تر لە پیاوەکانیان لە سەنگافور بچنە گیانی، بەڵام کات درەنگە ئەم تیمە تا بگەن ڕۆح هەڵاتووە، چونکە بەم زووانە ڕۆح سواری فڕۆکەکە ئەبێت، هەربۆیە دەبێ کەسێکی تر بنێرنە گیانی. دواتر لە بانکۆک پیاوێکی مەست بە ناوی لوکاس ئەبینین، پێشتر ئەندامی ئەم دەزگا هەواڵگریە بووە، بەڵام ئێستا بەهۆی ڕووداوێک خۆی لە تایلەند حەشار داوە، هەر لەم کاتەدا بڕاند پەیوەندی پێوە دەکات، بەڵام لوکاس لێی توڕەیە، چونکە ئەو بە تاوانباری سەرەکی هەموو بەدبەختیەکانی ژیانی ئەزانێت. دواتر لەو کاتەی کە لوکاس لەناو باڕێکدایە، کۆمەڵێک خاوەن قەرز هێرش ئەکەنە سەری، بەڵام هەرچۆنێک بێت لە دەستیان هەڵدێت. بۆیە جارێکی تر کە وڵامی پەیوەندی بڕاند ئەداتەوە، ئەو پێی دەڵێت من ئەتوانم تۆ بگەڕێنمەوە بۆ ئەمریکا بە ناسنامەیەکی تازەوە دەستبەکار بیت، بەڵام مەرجێکی هەیە، ئەویش ئەوەیە بڕۆی بۆ فڕۆکەخانە و ئەو تاوانبارەی کە سواری گەشتی فڕینی سان فرانسیکۆ ئەبێت دەستگیر بکەیت و بە زیندوویی بیگەڕێنیتەوە بۆ ئەمریکا. لۆکاس خۆی دەگەیەنێتە فڕۆکەخانە و کەسێک پاسپۆرتێکی ساختەی پێ ئەدات، ئەمەیش لە کاتێکدا کە بڕاند و پیاوەکانی بەوەیان زانیوە کە ڕۆح بریندار بووە، وا دیارە پێش ڕۆیشتنی بۆ فڕۆکەخانە ڕووی لە کلینیکێکی پزیشکی کردووە و خۆی چارەسەر کردووە. لەم لایشەوە لوکاس سواری فڕۆکەکە ئەبێت و لە لای پیاوێکی کەتە و چوارشانە دادەنیشێت. دواتر فڕۆکەکە دەست بە گەشتی خۆی دەکات، ئەمەیش لە کاتێکدا هیچ کەسێک نازانێت کە بەم زووانە چ کارەساتێک تێیدا ئەقەومێت. لەم لایشەوە پیاوەکانی بڕاند زانیارییان پێ گەیشتووە کە ڕۆح لە هەموو وڵاتانی دونیا پێشینەی دزینی پارەی هەبووە، بۆیە لە هەموو دونیا لە بۆ کوشتنی خەڵاتیان داناوە. بەم شێوەیە بڕاند بەوە دەزانێت کە لەلایەن هەر وڵاتێکەوە پیاوکوژێک ڕەوانەی ئەو فڕۆکەیە کراوە، هەموویان هاتوون کە ڕۆح بکوژن و خەڵاتەکەی بۆ خۆیان بەرن. بۆی شێوەی ڕاستەقینەی ڕۆح بزانن، فەرمان بە پیاوەکانی دەکات کە ئەو پزیشکە ئەشکەنجە بدەن کە ڕۆحی چارەسەر کردووە. دەگەڕێینەوە بۆ ناو فڕۆکەکە، دەبینین کە ئەو کابرایەی کە لەلای لوکاس دانیشتبوو خواردنەوەیەکی بۆ دێنێت. دوای ئەوەی لوکاس دەیخواتەوە هەست دەکات سەری سوڕ دەخوات، دواتر دەزانێت کە دەرمان خواردی کردووە، بۆیە دەیەوێت بۆ دەست شۆرێک بڕوات، کاتێک خەریکە دەکەوێتە سەر زەوی کابرا دەستی دەگرێت و دەیباتە گۆشەیەکەوە و پێی دەڵێت بە ئەندازەی ئەسپێک دەرمانی بێهۆشیم پێت داوە. دواتر هێرش ئەکاتە سەر لوکاس و پێی دەڵێت من دەزانم کە تۆ ڕۆحی، بۆیە هەتا توانی لێیدا. بەڵام دواجار پاڵەوانی چیرۆکەکەمان خێرا سەری ئەکێشێت بە سەقفی ژوورەکە. دواتر ئەزانین کە شتێکی تیژ لە سەقفەکە چەقیوە بە تەوقی سەریدا و دەمرێت. نامەیەک بۆ بڕاند دەنێرێت دەڵێت من کەسێکم کوشتووە. و دواتر بۆ ئەوەی ئەو دەرمانەی خواردوویەتی هەڵی بهێنێتەوە دەچێتە ژێر دووشی ئاوەکە و تا ئەتوانێ شامپۆ دەخواتەوە. لە هەمان کاتدا پیاوکوژێکی تر ئەبینین کە دوای ئەوەی چاوی بە کۆمپیوتەرێکی سەیر ئەکەوێت دەست بە جێبەجێکردنی پلانەکانی دەکات. لەم لاوە پاسەوان و خزمەتکارانی فڕۆکەکە داوا لە لۆکاس ئەکەن بێتە دەرەوە، بەڵام ئەو دوای شاردنەوەی تەرمی کابرا لە سەقفەکەدا ئەکێشێت بە سەری پاسەوانەکە و بێهۆشی دەکات، بە کەلەپچەکەی خۆی لە گۆشەیەک ئەیبەستێتەوە. داوا لە خزمەتکارانی فڕۆکەکە دەکات کە هاوکاری بکەن، دوای ئەوەی خۆی وەک ڕاسپێردراوێکی FBI دەناسێنێت، دەڵێت کەسێک لەناو ئەم فڕۆکەیە کە پیاوکوژێکی زۆر بەتەمایە بیکوژێت، بەڵام من دەمەوێت بە زیندوویی دەستگیری بکەم. ئیشا کە یەکێکە لە خزمەتکارانی فڕۆکەکە بە بیستنی ئەم قسانە زۆر ئەترسێت. دوای ئەوەی لۆکاس جلێکی تازە لەبەر دەکات، شووشەیەک پڕ لە دەرمان ئەخواتەوە. بە ئیشا دەڵێت هەرچی زووە هەموو شتێک بۆ فڕۆکەوانەکان باس بکات، خۆشی دەچێتە ناو موسافیرەکان تا ڕۆح بدۆزێتەوە. دوای کەمێکی تر لوکاس بە ئیشا دەڵێت تۆ زۆر ترساوی، ئارەقێکی زۆرت کردووە، بۆیە دڵنیام تۆ هەمان ڕۆحی کە بە دوایدا ئەگەڕێم. پیاوە چەکدارەکە گوێی لە قسەکانیان دەبێت، یەکسەر هێرش ئەکاتە سەر ئیشا. بەڵام ئیشا بەو تەکنیکەی فێرکراوە بە دەمانچەکەی خۆی دەیکوژێت، دواتر لوکاس بە ڕۆح دەڵێت خەمت نەبێ من پارێزگاریت لێ دەکەم، بەڵام دواجار ئەبێ ئەوە بزانی لە ئەمریکا ڕادەستی پۆلیسیت ئەکەمەوە. دواتر ئەچنە لای فڕۆکەوانەکان و داوایان لێ ئەکات تا نیشتنەوەی فڕۆکەکە دەرگا بۆ هیچ کەسێک نەکەنەوە. دواتر ڕۆیس دەڵێت یەکێک لە موسافیرەکان کە هندییە زۆر گوماناوییە. بۆیە ئیشا قاوەیەکی بۆ دەبات. لوکاس کاتێک دەچێتە نهۆمی دووەمی فڕۆکەکە یەکسەر ژنێک هێرش ئەکاتە سەری. دوای ئەوەی لوکاس دەزانێت کە ئەوان نێردراوی مافیایەکی چینین یەکسەر دەیکوژێت. بەڵام دوای کەمێکی تر چەند کەسێکی تر دێنە گیان و دەبێتە شەڕیان. دواتر پیاوە هندیەکە ئەبینین کە هاتووەتە گیانی ئیشا. پێی دەڵێت کە تۆ 5 ملیۆن دۆلارت لە سەرۆکەکەی من دزیوە. دواجار هاوڕێکانم توانیان شێوەت ئاشکرا بکەن. بەڵام پێش ئەوەی ئیشا بخنکێنێت، لەناکاو بەهۆی خواردنی قاوە ژەهراویەکەی ئیشا تەندروستی تێکەچێت و ئەمرێت. لەولاوە لوکاس هەرچۆنێک بێت چینیەکان دەکوژێت، بەڵام لەناکاو کاتێک وێنەی خۆی لە موبایلی یەکێکیان دەبینێت تێدەگات ئێستا بەدوای کوشتنی ئەویشدان. بۆیە یەکسەر ئەم بابەتە لای ئیشا باس دەکات، بەڵام ئەو هۆکارەکەی نازانێت. ئیشا دەڵێت من پێشتر کارگەیەکی بەرهەمهێنانی ئەلیکترۆنیم تەقاندووەتەوە، لەبەرئەوەی ئەوان منداڵەکانیان وەک کۆیلە بەکارئەهێنا. تەنها ئەوەندە زانیاری ئەدات. لەملاوە بڕاند چیرۆکی پەیوەندی خۆی لەگەڵ لوکاس بۆ هانتێر باس دەکات. ئەو ماوەیەک پاسەوانی پیاوێکی گەورە بووە، کاتێک ڕۆژێک بۆی دەرکەوتووە ئەو پیاوە حەزی لە ئەشکەنجەدانی لەشفرۆشەکانە، هێرشی کردۆتە سەری و کوشتوویەتی. بەڵام کێشەکە لەوەدا بووە کە براکەی یاریدەدەری CIA بووە. کاتێک لوکاس زانی کە ئیشا پیاوە هندیەکەی دەرمانخوارد کردووە و کوشتوویەتی، ئیشا دەڵێت من بڕێکی دەرمانم لەو پزیشکە وەرگرتووە کە چارەسەری کردووم، بەو دەرمانانە ئەم پیاوەم کوشتووە. هەر لەم کاتەدا ئەوان بەوە دەزانن کە هەموو موسافیرەکان وێنەی لۆکاسیان بۆ نێردراوە تا بیکوژن، بۆیە یەکسەر خۆی هێرش ئەکاتە سەریان. شەڕی دەستە و یەخە لە نێوانیاندا پەرە ئەسێنێت. هەر لەم کاتەدا ئیشا دێت و یارمەتی لۆکاس ئەدات. لوکاس پێی دەڵێت لەم ناوە ون بە، نامەوێت تۆ ئاشکرا بی. هەر لەم کاتەدا یەکێک لە پیاوکوژەکان گوێی لە قسەکانی لۆکاس ئەبێت، بۆیە لە پشتەوە ملی ئیشا دەگرێت تا بیخنکێنێت، بەڵام لەو کاتەدا لوکاس دەستی گیراوە، خودی ئیشا چاری ئەکات و ئەیکوژێت. هەر لەم کاتەدا سێ کچی چینی هێرش ئەکەنە سەر لوکاس، بەڵام ئیشا ڕێگریان لێکات، دەڵێت ئەو لەگەڵ منە. دواتر لوکاس دەڵێت من پێشتر کارێکی بەسوودم بۆ سەرۆکەکەیان کردووە، بۆیە ئەوان ڕاسپێردراون من بپارێزن. دواتر ئەوان لوکاس ئەبنە بەشی بارەکان تا تیماری برینەکەی بکەن. دواجار تیمەکەی بڕاند سەرکەوتوو ئەبن کە ناسنامەی ڕاستەقینەی ڕۆح ئاشکرا بکەن. هانتێریش لەگەڵ بینینی وێنەی ئیشا بە تەلەفونەکەی دەستیەوە دەچێتە دەرەوە. ئیشا دواجار چیرۆکی ژیانی باس دەکات. دەڵێت کاتێک من حەوت ساڵان بووم فرۆشرام بە باندێکی بازرگانی کردن بە منداڵان، ئەوانیش دوای ئەوەی زانیان خاوەن بەهرە و توانام سوودیان لە من بینی. لە ڕێگەی هاکەوە زنجیرەیەک دزی یەک لە دوای یەکی پارەم بۆ ئەنجام دان. دواتر بڕیارم دا سوود لە بەهرە و تواناکانم ببینم لە پێناو دژایەتی ئەوان و ڕزگارکردنی منداڵەکان. هەر بۆیە کۆمپیوتەرێکم دروست کردووە کە لە جیهاندا وێنەی نییە. لە هەر چەکێک بەهێزترە. دوای ئەوەی هەموو پیاوکوژەکانی ناو فڕۆکەکە وێنەی ئیشایان بۆ دەنێردرێت، بڕاند بەوە دەزانێت کە ئەوە ئیشی هانتەرە، ئەویش پێی دەڵێت لە ناو ئەو فڕۆکەیە کۆمپیوتەرێک هەیە گەر دەستمان پێ بگات ملیاردێرمان ئەکات، بۆیە دەبێت بچین بۆ فڕۆکەخانە تا پێش ئەوەی دەوڵەت دەستی بەسەردا بگرێت ئەوان بیبەن. لەملاوە ئیشا لە ڕۆیس ئەبیسێت کە پیاوکوژەکان وا خەریکە دێنە گیانیان، چونکە ئێستا ئەوان وێنەی ئەویشیان لایە. لوکاس بۆ ئەوەی بتوانێت شەڕی خۆی بکات یەکێک لە دەرمانەکانی ئیشا کە لەسەری نووسراوە ئەدرنالین دەیخواتەوە زۆر بەهێز ئەبێت. دواتر ئیشا و پاسەوانەکان دەزانن کە ئەو دەرمانە جۆرێک لە وزەبەخش بووە کە لە مادەی هۆشبەر دروست کراوە. سەرەتا کچە چینیەکان دەست پێ ئەکەن و لەگەڵ پیاوکوژەکان دەبێتە شەڕیان و لۆکاسیش دێت هەندێکیان لێ ئەکوژێت. لە ناکاو یەکێک لە پیاوکوژەکان دێت بە دەمانچە یەکێک لە کچە چینیەکان دەکوژێت. یەکێکی تریان بەم شێوەیە تەقە دەکات و شووشەی یەکێک لە پەنجەرەی فڕۆکەکان دەشکێنێت. لەناو ئەم بەزم و هەرایەدا ئیشا چاوی بە مشارێکی کارەبایی ئەکەوێت، لەم لایشەوە هەندێک لە پیاوکوژەکان دەچنە گیانی فڕۆکەوانەکان و دەیانکوژن، ئیشایش مشارە کارەبایەکە بۆ لۆکاس فڕێ ئەدات، ئەویش دەست ئەکات بە بڕینەوەی ئەو کەسانەی بەنیاز بوونە بیکوژن. کاتێک یەکێک لە پیاوکوژەکان دەیەوێت ئیشا بکوژێت، کچە چینیەکە خۆی ئەکاتە قەڵغانی ئیشا و دواتر ئیشا ئەویش ئەکوژێت. دوای ئەوەی لوکاس هەموویان دەکوژێت، بەوە دەزانێت کە فڕۆکەوانەکان کوژراون، ئەمەیش بە مانای ئەوە دێت هەمووان دەمرن. لەم لاوە لەسەر زەوی بینەری ئەوە دەبین کە هانتێر و بڕاند لە فڕۆکەخانە چاوەڕێی نیشتنەوەی فڕۆکەکەن، بەڵام کاتێک بڕاند بەوە دەزانێت فڕۆکەیەک بوونی نییە، یەکسەر هانتێر دەکوژێت. ئەو دواتر پەیوەندی بە لوکاسەوە دەکات و پێی دەڵێت کە فڕۆکەکە لە کوێیە. لۆکاسیش دەڵێت من نامەوێ ئەو کچە دەستگیر بکەم و بە ئێوەی بدەم. دوای ئەوە تەلەفونەکە بەسەریدا دادەخات. ڕوو لە ئیشا دەکات دەڵێت دواجار ئێمە دەمرین چونکە فڕۆکەوانێکمان نییە. ئیشا لە وەڵامدا دەڵێت نیگەرانی هیچ مەبە چونکە هەر لە سەرەتاوە فڕۆکەوانێکی نەبووە. ئاخر هەر لە سەرەتاوە کۆمپیوتەرەکەی من ئەم فڕۆکەی دەبردە ڕێوە. ئیشا سوپاسی لوکاس دەکات کە جوامێری نواندووە و ئەوی پاراستووە. بۆ ڕۆژی دواتر لوکاس لەناو شەڕێکدا دێتەوە هۆشی خۆی، ئیشا پێی دەڵێت ئێستا کاتی ئەوەیە کۆمەڵێک باندی قاچاخچێتی بە منداڵانەوە لەناو بەرین. بۆ بینینی کورتەی فیلمی تر ئەتوانن لەسەر یەکێک لەم کارتانە کلیک بکەن. بەخوای گەورەتان ئەسپێرین.